ئێمە کوڕی خراوی سۆز بەشی نازاران سوپاس بەخوا هەڵساین ئەمڕۆ بەدابینکردنی جەژنانە بۆ مناڵە نازارەکان. من لێرەوە سوپاسی موسڵمانانەکەم کە هاوکارییان کردین کە توانیمان بۆ ئەم جەژنەش دڵی مناڵەکانمان خۆشکەین بە بڕێک پارە کە بڕێکی 100 هەزارە خۆی گەورە پاداشتی ئەو کەسانە بداتەوە کە توانیان هاوکاریمان بکەن بۆ ئەم جەژنە دڵی ئەو مناڵانەمان خۆشکەن. دوعای خێرم هەیە بۆ موسڵمانان خی گەورە نمونەیان زیادکە. ئێمە ئەم ڕێکخراوەمان لە ساڵی 2006 و غەیر ڕسمی ئیشمان ئەکرد و پارەی کەفالەتی نازارانمان پێیا ئەکرد. ئەو پارەش تەنیا لە ناوخۆی کەلار پەیامان ئەکرد.